تن ترێرێرن تن ترێرێرن ترن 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 تن. سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکان، دەنگ و باسا چۆنە؟ بەو هیوایم هەموو ڕۆژێکتان هەر شادی و خۆشی و خەندە و گاڵتۆ و گەپ بێ. من زۆر دڵخۆشم ئەمڕۆ لە بەرنامەی بەرنامەکەمان ناوی چی بوو بزان مەزانن؟ ئافەرین، ژیری و دیاری. دڵخۆشم کە ئەمڕۆش لە بەرنامەیەکی نوێی ژیری و دیاری بە ئێوەی ئازیز شادەبمەوە، بەو هیوایەم کە بتوانن زۆرترین تا پەیوەندیمان پێوە بکەن و بتوانین هەنێ گفتوگۆی خۆش بکەین و هەنێ پرسیارتان لێ بکەم و ئاستی ژیریشتان تاقی کەمەوە. ئەدی پێم بڵێن چەندێکتان بیری منتان نەکرد؟ 1، 2، 3 ملیۆن، 399 ملیۆن، 4 ملیۆن، 5 ملیۆن، دەی 10 ملیۆن. ئەو هەموو مناڵە بیری منەکە؟ کوڕە منیش بیری هەر هەمووتانەکەم. زۆر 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 ئێوەم خۆشەوێ. مناڵە ئازیزەکان، بۆ ئەوەی پەیوەندیم پێوە بکەن و هەنێ گفتوگۆی خۆش بکەین بەیەکەوە، ئەتوانن پەیوەندی کەن بە ژمارە تەلەفۆنەکانی 0770 460 99 99 یان 0773 053 59 09. ئینجا ئەمانەوێ سوپاسی سپۆنسەرەکانیشمان بکەین کە سوپەرفاست بۆ بە سپۆنسەری ئێوەی ئازیز، خەڵاتی زۆر باشی بۆ ئێوەی ئازیز دابین کردووە، بۆ هیوایم کە سوود لە دیارەکان بینن. هەروەها سوپاسی زیتەڵەی ئازیزیشەکەم، یعنی سوپاسی خۆمەکەم. شتی وابێ؟ ئەی بۆ نابێ؟ من سوپاسی ئێوەی ئازیزیشەکەم کە بەردەوام چاوتان لەسەر شاشە جوانەکەی کورساتە. کاکە بنار، پەریسا خانمان لەگەڵە. پەریسا، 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 ئەلو. ئەلو. چۆنی؟ زیتەڵە چۆنی؟ ئەی گیان پەریسای ئەوڕێم، دەنگ و باسی تۆ چۆنە؟ زۆر زۆر باشم، ئەی تۆ چۆنی؟ ئەی لەخوا بەسیا بێ، زۆرم پێ خۆشە کە ئاڵێن زۆر زۆر باشم. منیش کە گوێم لە دەنگی ئێوە بێ زۆر زۆر باشترە بم. ئەی دەنگ و باسە چۆنە؟ ماڵەوە چۆنن؟ وەڵا زۆر باشن. کێ لە ماڵەوە ئێستا؟ وەڵا خۆم و دایکم و باوکم و خوشکەکانم. دەستی دایە و باوە ماچەکەم و سڵاوی شمەیە بۆ هەمووتان. زۆر سپاس، ئەوانیش تۆیان زۆر زۆر خۆشەوێ. بە قوربانتان، بە قوربانتان، منیش هەمووتانم خۆشەوێ، یەک دنیا ڕێز و سڵاوم هەیە بۆتان. پەریسا؟ زۆر سپاس. قوربانە بم. پەریسا؟ بەڵێ. ئەدی پێم بڵێ بزانم لە کوێوە پەیوەندیمان پێوەکەی. دەتوانی دووبارە بیڵێیتەوە؟ تێنەگەیشتم. لە کوێوە پەیوەندیمان پێوەکەی؟ ماڵتان لە کوێیە؟ سلێمانی. سلێمانی، شاری هەڵمەت و قوربانی. ئافەرین. پەریسا لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ 4. لە پۆلی 4. ئەی ئافەرین، هەر بژی. ساڵێکی تر بە خێرایی دەرەچی بۆ پۆلی چەند؟ 5. ئافەرین، کەواتە خۆ ئامادە کردووە؟ بەڵێ. ئیتر وا نزیکە بینەوە لە تاقیکردنەوەکان، وایە؟ بەڵێ. کەواتە ئەبێ ئیتر واز لە هەنێ یاری بێنی، یاریەکانە کەم کەیتەوە، ئەبێ شەوان خواردن بخۆی، شەوانیش زوو بخەوی، ئەبێ میوە بخۆی بۆ ئەوەی لە تاقیکردنەوەکانە باش بی. باشە؟ باش. ئافەرین، هەر بژی پەریسا گیان. پەریسا؟ بەڵێ. حەزەکەی کاکە زیتەڵەی برا و پرسیارێکی لێ بکە؟ بەڵێ. بچینە لای پرسیارەکان؟ بەڵێ باسی. ئەی یەڵا با بچین. ئەڵێ بە پێی یاساکانی مافی منداڵ، مرۆڤ تا تەمەنی چەند ساڵی بە منداڵ دائەنرێ؟ واتە بە پێی یاساکانی مافی مناڵ، مرۆڤ تا تەمەنی چەند ساڵی بە مناڵ دائەنرێ؟ 16، 14، 18. کامیانە؟ پەریسا؟ بەڵێ. ئەو چی لێ؟ چوی ئەو بخۆیتەوە؟ تا 18. 18؟ نایگۆڕی؟ بەڵێ. نایگۆڕی؟ بڵێ نا بڵێ نا. ئافەرین با بزانین وایە ئەی چۆن وانییە هەر بژی پەریسا گیان پەریسا یەکێکە لەو مناڵە ئازیزانەی کە زۆر زۆر ژیر و گوێڕاڵە دەستی تۆش خۆش بێ پەریسا گیان سواز بۆ پەیوەندیەکە ها مناڵەکانی هاوڕێم چەند زیرەک و گوێڕایەڵن نارینێ هەی ناری هەی ناری هی ناری ناری چۆنی؟ ئەلو زیتەڵە چۆنی؟ وەی گیان نارین گیان تۆ چۆنی؟ وەڵا من زۆر باشم. دەنگ و باس و چۆنە؟ وەڵا زۆر باشی. ئەی یاخوا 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 خوا گیان هەموو کاتێ باش بی. ئەی زۆر دیمانە کردی. بەڕاستە؟ ئەرەوەڵا. ئەی بۆچی تەلەفونتان بۆ ناکردم هەواڵم بپرسی؟ من ئەم ماوەیە غەریک بوو پەتاش بگرم بەس نەمهێشت کەچی تۆ هەواڵە نەپرسیم. ئیشەڵا باشە بی نەخۆش نابی. کوڕە بە ساقەی تۆ میشەڵا تۆش قەت ناخۆش نابی ئیشەڵا مناڵانی هاوڕێم هیچ کاتێ نەخۆش نابن بۆ ئەوەی لە قوتابخانە زۆر باش بن و بەردەوام بچنەوە بۆ پۆلەکانیان وایە؟ ئیشەڵا وایە. ئیشەڵا نارین. بەڵێ. ئەدی تۆ لە کوێ پەیوەندی پێوەکەی؟ سلێمانی. سلێمانی ئەی گیان تۆ پەریسا لە سلێمانیەوە وایە؟ ئەی ماڵتان لە چ گەڕەکێکە؟ لە گەڕەکی خەباتی. گەڕەکی خەبات ئەی گیان کە خۆشە من زوو زوویە بۆ ئەوێ گیان. پەریسا خاڵۆزامە. خزم دەرچوون تۆ پەریسا؟ ئەی گیان ئەی ماڵتان لێکەوە نزیکە؟ ئەرۆڵا. بەڕاستە؟ ئەرۆڵا. ڕۆژێ یەم بۆ لای ماڵی ئێوە بەیەکەوە یاریەکەین باشە؟ باش. ئافرین بەڵام ئەبێ کە قوتابخانە تەواو بوو ئینجا یاری بکەین باشە؟ وایە بەڵێ باش. ئافرین نارین ئەی پێو نەوتم لە چ قوتابخانەیەکی؟ قوتابخانەی قەندیل. قەندیل شاخی قەندیل قوتابخانەی قەندیل ئەی گیان کە خۆشە ئەی پێم بڵێ حەزت لێیە کە ئەمساڵ قۆناخەکانی خوێندن بە باشی ببڕی؟ بەڵێ زۆر باشیش. ئەی چۆ خۆ ئامادە کردووە بۆی لە تاقیکردنەوەکانە باش بی؟ سەعی زۆرەکەم. ئەی ئافەرین هاوڕێکانی من ئەبێ سەعی زۆر بکەن و زۆر باشیش بن لە وانەکانیا وایە؟ وایە ئەبێ گوێ لە مامۆستاکانیش بگری. هەر بژی هەر بژی یەک چەپڵێ قایمی بۆ لێبەن. دەی ئافەرین دەست خۆش ڕێک وایە ئەبێ گوێ لە مامۆستاکان بگریت و ڕێزیشیان لێ بگری وایە؟ بەڵێ وایە. ئافەرین نارین. بەڵێ. بچینە لای پرسیارەکە؟ بەڵێ. پرسیارێکمان هەیە ئەڵێ مانگ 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 تیشکی خۆی لە چیەوە وەرەگرێ؟ لە کارەباوە کارەبای چی ئەڵێ لە زەویەوە لە ئاسمانەوە یان لە خۆر؟ با بێتە سەر شاشەکە. بیکەنە سەر شاشەکە با نارینی هاوڕێم بیبینێ. مانگ تیشکی خۆی لە چیەوە وەردەگرێ؟ زەوی، ئاسمان، خۆر. زیتەڵ ئەتوانی هاوکاریم کەی؟ هاوکاری و کەم؟ بەڵێ. زەوی نییە. خۆر. لە خۆرەوە هاوڕێیان بزین وایە؟ ئەر بژی! نارین گیان دەست خۆش ئافەرین. ناڵەکان ئاگاتان لێ هاوڕێکانی من چەند زیرەک و گوێڕایەڵن بەڕاستی من زۆر بەغیلیان پێبم لەبەر ئەوەی لە من زۆر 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 زیرەکترن هەر بژین ئافەرین دەست خۆش. ئینجا ئەو کەسانەی کە دیاریان بۆ دەرەچێ ئەتوانن بێن سەردانی کەناڵی ئاسمانی کورسات گیان کەن ئەزانن لە کوێ شوێنەکەی لە دەباشان ئەوایەیتە سەرەوە لۆفەکە ئەبری یەیت یەیت بەرەو سەرەوە لە ڕێگاکە کە ئاوایە بەرەو سەرەوە هینێکمان نەڵواسیوە ناونیشانێک نووسیومانە دەزگای میدیایی کوردسات یەیتە ژوورەوە ئەچی بۆ کوێ ئەچی بۆ پرسگەکە هەڵێی ئەم کاتە و باش خاڵە گیان خاڵە گیانیش پێتەڵێ ئەم کاتی خۆ باش پچکۆل گیان فەرموو تۆش ئەڵێی من خەڵاتم بۆ دەرچووە لە بەرنامەی ژیری و دیاری زیتەڵە وتوێتی وەرن بۆ ئێرە ئێ ئەویش ئەڵێ چی ئەڵێ مادام میوانی زیتەڵەن ئێمە شەتاخەینە سەرە و چاوانەمان فەرموون خەڵاتەکەتان. ئەوە کێیە؟ ئەو مناڵە تۆ تێرەوە؟ ئەوە کاکە بنار بوو کاکە بنار گیان مناڵەکان حەزەکەن پەیوەندی پێوکەن ئەی چۆن ژمارە تەلەفونمانەیە 0 460 9999 یان 0 773 053 59 09 سوپاسی سپۆسەرەکەشمانەکەین سوپەر فاست کاکە بنار شەنیە چۆنە شەنیە شەنیە دەنگە تەلەفیزۆنا خۆت کسکە شەنێ ئەلۆ کوڕە شەنێ مەیکەن بەشەر شەنێ ئەلۆ چۆنی؟ زیتەڵای تۆ چۆنی؟ دەنگ و باسی گیانی زیتەڵە ئەحواڵی تۆ چۆنە؟ ئێستا چۆنی من باشم. وەڵا گەر ئێوە باش بن منیش یەک دنیا باشم دوو دنیا سەد دنیا هەموو دنیا باشم. شەنێ ناوی چی بوو شەنێ؟ ئەلۆ چۆنی؟ باش شەنێ گیان بەڵێ دەنگی تەلەفیزیۆنەکە و کسکە بۆ ئەوەی لە مۆبایلەکەەوە گوێ لە من بێ باشە باش گوێم لێتە ئافرین هەر بژی شەنێ شەنێ گیان بەڵێ لە کوێوە پەیوەندیمان پێوەکەی لە سلێمانیوە لە سلێمانیەوە ئافرین لە مەکتەبی لە قوتابخانەی لە پۆلی چەندی دوو ئافەرین باشە پرسیارێکی لێ بکەم باش بەڵێ. دوو کۆی بۆسە دوو بزن کۆی سێ فیل ئەکاتە چەند ئاژەڵ؟ ئەتوانی دووباری کەیتەوە؟ دوو بزن کۆی سێ فیل ئەکاتە چەند ئاژەڵ؟ بەستە. دەی بە پەنجە بچکۆلەکانی بیبژێرە. دوو سێ چوار پێنج پێنج ئافەرین هەر بژی دەست خۆش ئافەرین چەنێ بەڵێ ئێ وەیەوە پرسیارەکەمان نەبوو حەزەکەی ئەو پرسیارەکەمان بێ بەڵێ باشە دەق کێشە نییە ئەوە پرسیارەکەمان بوو بووی بە خاوەنی خەڵاتەکەمان یەک چەپڵەی قایمی بۆ لێبەر. دەست خۆش. زۆر سوپاس شەنێک گیان هەر بژی ئافەرین دەست خۆش. مناڵە ئازیزەکان منیش پێویستم بە ناوبڕێکی کوڵە دوای ئەو ناوبڕە چیەکەین یەینەوە خزمەتی ئێوەی ئازیز. دووبارە سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکان چۆنن وەشەنن خاسەنی ئەڵڵا وەشوکە ئێ مناڵەکان دەگو باسا چۆنە ئێ حەزەکەن پەیوەندی پێ بکەن ئاها ئەجا نەوەکو ژمارە مۆبایلەکانی ئێمەتان بیر چوو بێتەوە لەبەر ئەوە با پێتان بڵێم پەیوەندیمان پێوە بکەن لە ڕێگەی ژمارە مۆبایلەکانی 070 460 نۆ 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 یعنی نۆ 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 یان 0 773 053 59 0 9 ئێ ئەمەوێ زۆر سوپاسی سپۆنسەرەکەماکەی سپۆنسەری سەرەکیمان سوپەر فاست کە دیاری زۆر باشی ئامادە کردووە بۆ ئێوەی ئازیز بەو هیوایە بکە سوود لە دیاریەکان وەرگن ئینجا منیش ئەچمە لای پەیوەندیەک کێمان لەگەڵا هاڤین بەڵێ چۆنی باش دەنگ و باسە چۆنە تۆ چۆنی زیکەڵە ئەی یاخوار باش بی هاڤین گیان دەنگ و باسە چۆنە هەموو شتێک باشە ئەرۆڵە. ئەی یاخوا هەر باش بێ هاڤینە سەرە سەر پێ ناو بینمەوە بۆ ئەوەنە بە بچووکی دانیشتوە سەرە سەر پێ. ئەوە باش. پێوەم. ئێ ئێ منیش ئەو بینم ئەوە چوو بوویتە پەنا ئەو قەنەفەکەەوە بۆیە نەبینی. هاڤین. بەڵێ. دەنگ و باسە چۆنە؟ وەڵا باشە. ئەی یاخوار باش بی لە پۆلی چەنی؟ یەک. یەک ئەی گیان پۆلی یەکە خۆشە لەوێ فێری پیتەکانمانەکان فێری ژمارەکانمانەکەن فێری چیشمانەکەن ڕێزگرتنی گەورە و ڕێزگرتنی مامۆساکان وایە؟ وایە. ئافەرین هاڤین گیان هاڤین. بەڵێ. ئەی لە کوێ پەیوەندیمان پێوەکەی؟ عەربەت. عەربەت ئەی گیان من پار هاوی ناتم بۆ عەربەت ئەم ساڵیش هەوڵ ئەیەم بێمەوە بۆ عەربەت لەوێ خولێکی لێبوو کە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان لە قوتابخانەکە کردبوویانەوە بۆ مناڵانی ئازیز فێری وانەی میوزیکیان نەکردن فێری کۆمپیوتەریان نەکردن ئەماوی نەش دڵنیام خولەکەنەوە بەو هیوایە بکە ئێوەش بەشداری خولەکانی ڕێکخراوی مناڵپارێز بکەن و سوودی لێ ببینن باشە؟ باشە. ئافەرین حەزەکەی پرسیارێکی ئاسانە لێ بکەم؟ بەڵێ. ئەها ئێمەی مناڵ ڕۆژێکمان هەیە ڕۆژێکی جیهانییە وایە؟ بەڵێ. ئا لەو ڕۆژەیە خۆشی خۆمان دەرەبرین دیاریمان بۆ ئەهێنن هەروەها لە زۆر شوێنیش ئاهەنگەکەن کەناڵی کورساتیش من و تەواری هاوڕێم هەموو ساڵێ لە یەکی شەشە بەرنمەیەکی تایبەتان بۆکەین وایە؟ وایە. باشە ڕۆژی جیهانی مناڵان ئەکەوێتە چ ڕۆژێکەوە؟ یەکی حەوت یەکی یەک یەکی شەش. یەکی شەش. ئەی ئافەرین هەر بژی دەست خۆش وەڵامەکە زۆر زۆر تەواو بوو ئافەرین هەر بژی ئەم هاوڕێکانم چەند زیرەکن وتم ئەمە زۆر بچکۆلەشە لە پۆلی یەکە لەوانەیە وەڵامەکە نەزانێ بەڵام وەڵامەکەی زانی ئەی ئافەرین بلیمەت ڕەحمەت لە خۆت و فیکرەت ئێ بچینە لای هاوڕێکی ترمان حەزەکان ناوەکەی ئەمە نەخۆشە پێشەوەی ناوەکەی بێنم دەمم باوی کرد شلێک زیتەڵەی هاوڕێچانی وەی گیانی زیتەڵەی هاوڕێ و تۆ چۆنی شلک گیان منیش باش دەنگ و باست چۆنە؟ ئەی تۆ چۆنی؟ وەڵا من کە دەنگیەوە بیستم ئەمەنە باشە بم ئەگەر باشیش نەبم یەک دنیا باشە بم بە بیستنی دەنگیەوە. یەخوا باش. یاخوا تۆش باش بی یاخوا هاوڕێکانی تریش هەمووی باش بن یاخوا ماڵی شەوەتان هەمووی باش بێت و کەسیش نەخۆش نەبێت دەی شلێک. بەڵێ. ئێ تۆ لە کوێ پەیوەندیمان پێوەکەی؟ سلەیمانی. سلێمانی ئەی ئافەری شلک گیان ئەی شلک لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ ئەدی؟ یەک. ئە هەر زانیم لە پۆلی یەکی بڵێ بە چییە؟ شلک. سەوت نایە. سەوتم نایە؟ ئەلو ئەلو شلک ئەلو ئەلو لە ماڵی شلک شلک ئەلو. بەڵێ بەڵێ بەڵێ. ئێ ئێستا شلک لە ماڵە شلک. بەڵێ. ئەی لەگەڵ وانەکانتا چۆنی؟ وەڵا باشم. باشی؟ بەڵێ. ئەی یاخوار باش بی. شلک گیان؟ بەڵێ. ئادەی پێم بڵێ خۆ ئامادە کردووە بۆ ئەوەی لە وەرزی هاوینە بەشداری خولەکان بکەیت و هەر لە ماڵەوە دانەنیشی؟ بەڵێ. حەزت لە چ خولێکە؟ ئینگلیزی. ئەتەوێ لەوانەیە ئینگلیزیا باش بی؟ بەڵێ. باشە لەبەرەوەی لە پۆلی یەکی من پرسیارێکی ئاسانت لێکەم. بەڵێ دەست خۆش. زۆر سوپاس. ئێ ئادی ئەتوانی هەتا دەم بۆ ببژێری بەبێ ئەوەی لێو تێک چێ؟ دە. یەک تا دە. یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە. ئەی ئافەرین هەر بژی دەست خۆش کەواتە شلکی هاوڕێم زۆر باشە لەوانەی بیرکاریشە. ئافەرین شلک. بەڵێ. ئەی بە ئینگلیزی ئەزانی؟ بە ئینگلیزی بۆمان ببژێری؟ چی؟ ئەی ئەزانی یەک تا دە بە ئینگلیزی بڵێی؟ One, 1, 2, 3, 4, 5, 6, 7, 7. 8, 9, 10. پێن ئەی ئافەرین هەر بژی دەست خۆش. کوڕە هاوڕێکانی من زۆر زۆر زیرەکن ماشەڵایان لێبێ ماشەڵایان لێبێ با نەبن بە چاو ماشەڵا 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 خوایە گیان هاوڕێکانم نەبن بە چاوەوە هەر بژی شلە گیان دەست خۆش سوپاس بۆ پەیوەندیەکە و. کە دڵم خۆشە کە هاوڕێکانم پەیوەندی پێوەکەن مناڵە ئازیزەکان ئەو هاوڕێیانەمان کە لە ناو شاری سلێمانیا خەڵاتیان بۆ دەرەچێ ئەتوانن بێن لە دەستگای میدیایی کورسات خەڵاتەکانیان وەرگن ئەو کەسانەشی کە لە قەزا و ناحیەکانەوە پەیوەندیمان پێوەکەن یاخود لە شارەکانی ترەوە ئێمە خەڵاتەکانیان بۆ ئەنێرین بۆ ئەوێ و دواتر هاوکارانمان پێیان ئەڵێن بێن بۆ کوێ خەڵاتەکانیان وەرگرن بەو هیوای کە زۆرتریتان بتوان پەیوەندیمان پێوە بکەن و سوودمەند بن لە خەڵاتەکان. ئینجا ئەگەر ئەتانەوێ پەیوەندیمان پێوە بکەنەوە دووبارە با ژمارەکانتان بۆ بخوێنمەوە دڵنیام هەمووشتان لەبەرتان کردووە 0770 460 99 99 0773 053 59 09 ئە ئینجا زۆر سوپاسیش بۆ سوپەرفاستی هاوڕێمان کە هەستاوە بە دابینکردنی خەڵاتەکان بۆ ئێوەی زێدە ئازیز و خۆشەویست. دەزان لە کوێیە؟ لە خوارەوەی فاملی مۆڵ ئەجا بە ناوی منەوە بچن بڵێن ئەوە زیتەڵە ئێمەی ناردووە بۆ ئێرە داشکان نیشتان بۆکە وایە کاکە بنار تەواوە ئەی چۆن ئە ئەجا هاوڕێیەکمان لەگەڵە و ناوی چی بوو؟ ئاوێزە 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 چۆنی؟ باشە چەندێک؟ زۆر. لە یەک تا سە چەند باشی؟ سا. سا؟ بەڵێ. ئەیەوەر ئافەرین هەر بژی ئاوێزە گیان ئاوێزە؟ بەڵێ. لە کوێوە پەیوەندیمان پێوەکەی؟ لە سەلیمانی. سلێمانی ئافەرین ئاوێزە گیان ئاوێزە؟ بەڵێ. لە وەرزی هاوینە ئەبێ هەفتەی جارێ خۆمان بشۆین؟ سێ جار. ئەبێ چەند جار؟ سێ جار. شەش جار. ئەی ئەگەر کەم خۆمان بشۆین چیمان لێیە؟ بۆنمان لێیە. بۆنی ناخۆش و چڵکن وایە؟ بەڵێ. ئافەرین هەر بژی. ئاوێزا؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ پێنج. پێنج. یافەرین لە چ قوتابخانەیەکی؟ محەممەد قودسی. محەممەد قودسی ئەرێ من ناتوم بۆ قوتابخانەکەی ئێوە؟ نا. ئەم ساڵ قوتابخانە بکرێتەوە یەم بۆ قوتابخانەکەی ئێوە و هەنێ بەرنامەی خۆشی شەکەین بێکەوە باشە زۆر سوپاس حەزەکەی بچینە لای پرسیارەکان بەڵێ بەڵام بە وردی گوێم بۆ بگرە باشە باش. ئەڵێ ئەگەر زەوی بە دەوری خۆردا بسوڕێتەوە چی دروستە بێ؟ ئەگەر زەوی نا بۆستا ئەگەر زەوی بە دەوری خۆردا بسوڕێتەوە چی دروستە بێ؟ وەرزەکان شەو و ڕۆژ مانگ کامیان؟ وەرزەکان. وەرزەکان ئەدی وایە؟ تەواوە ئافەرین پیرۆزە ئەوێزان گیان دەست خۆش ئەوێزان وەڵا ئەوێزان بەجێشم ئا هەرەوەنە وەڵامی پرسیارەکە یامەوە بەجێشم چی؟ ئاها نوکتەیەکتان بۆ بکەم ئەڵێ هەبوو نەبوو نوکتەکە بیرچەوە ئەڵێ ڕۆژێکە بوو مناڵێکە بوو ئێدە مناڵیان نەبوو وەڵی نازا مناڵیشان نەبوو تۆ جارێ با پەیوەندی وەرگین باشترە وایە ئێ کێمان لەگەڵا سەنا بەڵێ چۆنی باشی ئەحواڵت چۆنە وا باشە یەخوار باش بی سەنا گیان بەڵێ تۆ ئێستا منە بینی بەڵێ باشە کەناڵەکەمان نایە چی دەنگت نایە دەنگت نایە دەنگم یە ئێستا دەنگم یە. بەڵێ. ئەلۆ گوێ لێمە؟ ئافەرین. ئێ سەنا. بەڵێ. لە کوێ پەیوەندیمان پێوەکەی؟ کەلار. کەلار هەی گیان کە خۆشە ئێستا گەرمە کەلار. سەنا. ناوم سەنا نییە ناوم پەنایە. چی؟ هەنا؟ بەڵێ. هەنا؟ پەنا. پەنا ئەی کێ خۆشە پەنا سەنا هەنا ئەی باشە خوشکەیە ناوی هەنا بێ ئەی سەنا پەنا بەڵێ. ئەی خوشکەیە ناوی سەنا بێ نە. ئەی هاوڕێوەیە ناوی زیتەڵە بێ نە. نیتە؟ نە. ئەی من چی تۆم؟ هاوڕێو نیم؟ بە. ئەی بۆ ئەڵێ هاوڕێم نییە ناوی زیتەڵە بێ وەڵام من زیز بووم تەواو. یەکی هاشتم کاتەوە. بۆگری. چۆن ناگریم تۆ ئەڵێی من هاوڕێم نییە ناوی زیتەڵە بێ ئەی تخوا من چی تۆم؟ من هاوڕێی تۆم. ئا ئافەرین ئێ بیری کەوتەوە ئەوە بیرت چووبەوە؟ بەڵێ. ئێ دە باشە سەنا پێم بڵێ لە پۆلی چەنی؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ حەوت. حەوت ئافەرین هەر بژیت. ئەی باشە قوتابخانەکەتان ناوی چییە؟ سەنا پەنا. بەڵێ. قوتابخانەکەتان ناوی چییە؟ نەوەی نوێ. ئێ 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 باشە حەزەکەی بچینە لای پرسیارەکان؟ بەڵێ. باشە سرودی هاوڕێیان ئامادەن؟ بڵێ بەڵێ. ئامادەین. باشە سرودی نیشتیمانی ئەی ڕەقیب هی چ شاعیرێکە؟ ئەوەی ئەڵێ ئەی ڕەقیب هەر ماوە قەومی کورد زوبان نایشکێنێ دانەی تۆپی زەمان هی کێیە؟ دڵدار نالی بێکەس سرودی نیشتیمانی ئەی ڕەقیب هی چ شاعیرێکە؟ دڵدار هی دڵدارە. هی دڵدارە؟ بەڵێ. هی دڵدارە هاوڕێیان. هەر بژی دەست خۆش پەنا گیان ئافەرین ئەوە واتای ئەوەیە ئەمە واتای ئەوەیە کە پەنای هاوڕێم زۆر شعری کوردی خۆشەوێ ئەبێ ئێمە هەمومان هەوڵ بەی کە شعری کوردی لەبەرکەین لەبەر ئەوەی شعر لە ئەدەبیاتا زۆر زۆر گرنگە ئێمەش ئەبێ گرنگی بین بە ئەدەبی کوردی وایە هاوڕێیان بەڵێ وایە ئەی چۆن وانە ئێ ئێ بڕۆینە ناو بڕێک مناڵەکان حەزەکەم بڕۆینە ناو بڕێ ئێوەش تۆزێ ئاو بخۆن ئەوە نەگوێتان لە من گرت نەوەکو هیلاک بووبن ئەچینە ناو بڕێک و یەینەوە لاتێن. ئەوە لەو کاتەوەی کە وتم ئەچینە ناو برێکویەینەوە لاتان ئاوا وەستاوم مادوو بووم ئێ سڵاوتان لێ بێ مناڵ ئازیزەکان خۆشحاڵم کە هاتمەوە لاتان بۆ ئەوەی گفتوگۆی زیاترتان لەگەڵاکەم بەو هیوایم کە لە ناو بڕەکەیا پشوویەکتان نابێ ئەوتان خواردبێ ئینجا هاتبێتنەوە بە دیار کێوە دانیشتبن کاکە زیتەڵێ هاوڕێتان مناڵەکان چۆنن؟ ژمارەکەتان بیر ماوە ژمارەی تەلەفونەکانی ئێمە؟ با پێتان بڵێمەوە 0770 460 9999 یان 0773 053 59 برۆ زانی تا چەند ئەڵێم دەی دەی کێی زانی من چەند بوون 59 برۆ چەند 09 ئینجا ئەمانەوێ زۆر سوپاسی سپۆنسەرەکەمان کەین سوپەر فاست کە لە قاتی خوارەوەی کوێیە؟ فاملی مۆڵ سوپاسی ئەکەین کە هاوکارمان بووە و دیاری بۆ دابین کردوین هاوڕێیان ئەی چۆن ئینجا وەرزی. بەهارێ ئێستا نزیک بووینەتەوە لە کۆتایی قوتابخانە. کەش و هەواش گەرمی کردووە وایە؟ بەڵێ وایە. ئینجا پێویستە ئێمە ئەو پۆشاکە گەرمانە لابەین کە بۆ زستان و بەفرە باری بارانە باری ڕەشەبا بوو پۆشاکی ئەستورمان لەبەرە کرد وایە؟ ئینجا ئەبێ ئێستا پۆشاکی فێنک لەبەرکەین بۆچی؟ لەبەر ئەوەی ئێمە لە قوتابخانە هەڵەسوڕێین ئارەقەکەینەوە دواتر ئەگەر ئارەق زۆر بکەینەوە چیمان لێ بۆنمان کە ناخۆشە بێ لەبەرەوە پێویستە پۆشاکی نەرم و تەنک لەبەرکەین تاوەکو بۆنی ناخۆش دەرنەکەین ئینجا بیریشتان نەچێ زوو زوو پۆشاکەکانتان بشۆن هەروە خۆشتان ڕۆژانە کە ڕۆیشتنەوە خۆتان بشۆن بۆ ئەوەی ئۆگیان بۆنی خۆشمان لێبێ وەنیە ئەنجاڵێ بۆنی خۆش خۆش ئاهێنێ چۆلەکەش جریوینی ئێ ئەنجا مناڵەکان هاوڕێیەکی ترمان لەگەڵا ئەم هاوڕێم زۆر زۆر ئازیزە وەکو ئێوە زۆر ئازیزە گەزۆیە کە شیرینە ئەی گەزۆ. دەنگی بەرز. وەی گیان چۆنی گەزۆ؟ من باشم. دەنگ و باس و چۆنە؟ باشی؟ ئەیا ئەیا خوار باش بی گەزۆ گیان. تۆ هەر ئاوا شیرینی وەکو گەزۆ. کە جوانە گەزۆ لە کوێ پەیوەندیمان پێواکەی ماڵتان لە کوێیە؟ سلێمانی ئەی ئافرین ماڵی خۆتان نەزانی؟ لە چ گەڕ لە چ گەڕەکێکن دەی؟ توی مەلیک؟ کوێ؟ خەبات خەبات ئافرین ئەی باشە گەزۆ تۆ نەچوویتەتە قوتابخانە لە پۆلی چەنی لە ڕەوزەی لە باخچەیە باخچەکەتان ناوی چییە؟ ماکەت. ئێ تۆ چوار ساڵی لە چوار ساڵەکان یا پێ ساڵەکان؟ چوار ئەی ئافەرین گەزۆ منە خۆشەوێ زۆر گیان لە خۆشییا باڵام بەرز بوو کوڕە منیش تۆم زۆر خۆشەوێ گەزۆ گەزۆ بڵێ چی ئەگەر منێ خۆش بوێ نابێ یاری بە مۆبایل کەی نابێ یاری بە تابلێت و ئایپاد و مۆبایل بکەی ئەگەر یاری بەوانە بکەی دواتر چاوەکانە ئەخورێ چاوەکانە ئاو ئەکا حەزێ لە هاوڕێتی کەس نامێنێ خواردنە پێ ناخورێ بەڵێنە پێی یاری بە مۆبایل و شت نەکەی بەڵێن مەیتێ ئافرین هەر بژی گەزۆ با پرسیارێ لە تۆ بکەم ئەگەر زانی و منیش خەڵاتێک تێمێ باشە ئەو هاوڕێی ئەو هاوڕێی من ناوی چییە کە بەرنمەی ژیری و دیاری پێشکەشەکە هاوڕێیەکمە زۆر زۆرم خۆشەوێ ناوی چییە؟ دادە تەوار ئەی ئافەرین یاخ چەپڵەی قایم بۆ گەزۆ گیان گەزۆ گیان قسەکانی زۆر شیرین بوو ناوی خۆی بە خۆیەوەیتی گەزۆ باشە کێزانێ گەزۆ لە چی دروستەکرێ ئەوە شەکەم بە پرسیارێ دوایی پێتان دەڵێ باشە ئێ هاوڕێیەکی ترمان لەگەڵە لیا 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 ئەلو ئەلو لیا چۆنی؟ جیتەڵە چۆنی؟ ئەی تۆ چۆنی حواڵە؟ وەڵا من باشم ئەی تۆ چۆنی؟ ئەی یاخوا باش بی وەڵا منیشەوە نە باشم ئەی دەنگ و باسی تۆ چۆنە؟ وەڵا ئێمەش باشین هیوادارم تۆش هەر باش بی. ئەی زۆر سوپاس دەکەم قوربانە بم چاو ماچەکەم تۆ ئازیز و خۆشەویستی منی من یەک. دنیا خۆشەویستی بۆ تۆ. منیش زۆر زۆر خۆشەوێت. منیش یەک دنیا یەک دنیا تۆم خۆشەوێ سا سا کوڕە سەیتی یەک ملیۆن تۆم خۆشەوێ. زۆر سپاس. تۆ سەیری ماوەی مناڵانی کورساتەکەی؟ بەڵێ. کام بەرنامەوە و کام بەرنامەیە؟ وەڵا سەی ژیری و دیاریەکەم سەیری تۆکەم ئیتر سەیری خەونی مناڵانەکەم و ئەوانە. باشە من نەبینی کاچم بۆ گوندەکان؟ بەڵێ؟ من ئەبینی کە بەرنامەیەکم هەیە ئەچم بۆ گوندەکان؟ ئا تۆ نایبینم. خۆشە ئەو بەرنامەیە؟ ئەرەوەڵا. ئەتەوێ ئیتر کۆتایی بەو بەرنامەیە بێنین یان بەردەوام بین؟ نا نا بەرنامەیەکی زۆر چاکە هەر بەردەوام بن لەسەری. بەڕاستە؟ ئەرەوەڵا زۆر باشە. ئەی ئەی بینی ئەو سروشتە جوانی گوندەکان کە ئێمە چین ئەو هەموو مناڵە ئازیزەی هاوڕێمان لەوێ چاوەڕێمانەکەن. باشە. ئەرەوەڵا زۆر جوان. ئێوە خەڵکی چ گوندێکن؟ گوندتانەیە ئێوە؟ وەڵا من خەڵکی پێنجوێنم. پێنجوێن ئێستا لەوێ پەیوەندیمان پێواکەی؟ نا نا لە گوندی پێنجوێنی خەڵکی پێنجوێنی ببوورە. ئەی ماڵتان لە گوند؟ ماڵمان لە سلێمانیە. ماڵتان لە سلێمانیە؟ ئێ من هاوینی ڕابردوو چووم بۆ پێنجوێن بەڵام ئەم هاوینەش با پشووی هاوین دەست پێ بکە ئەچمەوە بۆ پێنجوێن باشە؟ ئێ باش. خزمە هەیە لەوێ؟ وەڵا ماڵی دوسێ خزممان لەوێن. مناڵیان هەیە؟ بەڵێ. ناویان چییە؟ وەڵاهی ئایندە و ئەوانە. یعنی کە چووم بۆ ئەوێ بڵێم من هاوڕێی لیام ئیتر ئەم ناسنەوە؟ باش پێیان ئەڵێم. ئێ دە باشە پێشەوە بچم پێوەڵێم لیا گیانەوە من ئەچم بۆ لای هاوڕێکانمان لەوێ تۆش بۆ ئاگادار کەرەوە باشە؟ بەڵێ ئەی لیا لە پۆلی چەنی؟ من لە پۆلی حەوتم. لە پۆلی حەوت ئەی ئافەرین هەر بژی تۆ دڵنیا مناڵێکی زۆر زیرەکی وایە؟ بەڵێ دڵنیا مناڵێکی زۆر زیرەکی لە قوتابخانە. ئارەوەڵا باشم زیرەکم. باشە حەزەکەی کە گەورە بووی ببی بەچی؟ حەزم لە ببم بە ئەکتەر. بە ئەکتەر؟ بەڵێ. ئەی ئافەرین باشە حەزەکەی پەیمانگای هونەرە جوانەکان تەواوکەی یان بچیتە کۆلێژی هونەر؟ نا حەزەکەم پەیمانگای هونەرە جوانەکان تەواوکەم. هەردووکیان زۆر خۆشن کۆلێژی هونەریش ئەبێ دوایی تەواوکەی بەڵێ نمەیتێ؟ ئیشەڵا. ئیشەڵا ئیشەڵا ئافەرین هونەر زۆر خۆشە بۆ مناڵانیش زۆر گرنگە لەبەرەوەی واتان لێکا ئاستی ڕۆشنبیریتان بەرزتر بێتەوە واتان لێکا جیهانبینیتان فراوانتر بێ وایە؟ چونکە نابێ ئیشەکانی هونەر زۆر خۆشە. ئافەرین وایە مناڵ نابێت تەنیا لە ماڵەوە بۆ خۆی دانیشێ و هیچ نەکا بڵێ تەواو وانەکانم خوێندووە وایە؟ وایە. ئینجا ئێمەش بەڵێنتان پێین وەکو ماوەی مناڵانی کورسات بەشی هونەر بێنینە ناو بەرنامەکانمانەوە وەکو وێنەکێشان و ئەم بەشانەی هونەر باشە؟ ئیشەڵا باش. ئیشەڵا ئیشەڵا لیا گیان. بەڵێ. حەزەکەی پرسیاری قورست لێ بکەم یا سووک؟ وەڵا ئیتر با ئاسان بێت پرسیارەکە. حەزت لە وەرزشەیە؟ وەڵا باشم زۆر نا. سەیری دوو گۆڵی و شتەکەی؟ وەڵا زۆر بەکەمی. زۆر بەکەمی. پرسیارەکە لێ بکەم لەسەر وەرزش؟ ئەخە بێ هاوکاریم بکەی. هاوکاری وەکەم ئەی چۆن هاوکاری و ناکەم بەڵام باشە بەڵام با کاکە بناروان نەزان باشە؟ باشە. بینی خۆمان بێ بە هێواشیش قساکەین باشە؟ باش. ئەڵێ یاریزانی ناوداری جیهان لیۆنێل میسی خەڵکی چ وڵاتێکە؟ فەڕەنسا، مەکسیک، ئەرژەنتین. ئەرجەنتین. ئەرژەنتین بزانین وایە؟ هەر بژی پێویستە بە هاوکاری من نەبوو ئافەرین دەست خۆش لیا گیان زۆر زۆر باشە بلیمەت لیا هەر بژی لیا ئافەرین لیا دەست خۆش لیا هەر بژی یە ئەی چۆن وایە لیا زۆر ژیرە باش بارەکەتان بۆ بخوێنمەوە 0770 460 ئەی چۆن ئێ پەیوەندێکی ترمان لەگەڵە کێیە هێلین ئەلۆ چۆنیزی بەڵا ئەلۆ چۆنی هێلین گیان هێلین بوو بە دوا پەیوەندیشمان لەبەرەوەی کاتی بەرنامەکەمان و کوا سەعات ساعتەکەم نازانم چی لێ کردو کوا دیوارەکە ئەوێش پێوەی نییە بەڵێ چۆنی هێلین؟ من زۆر باشم ئەی تۆ چۆنی زیتەڵە؟ وەڵا منی زۆر باشم ئەی تۆ چۆنی تخوا؟ وەڵا منی زۆر باشم. ئەی لەخوا بەزیا بێ ئەی لەخوا بەزیا بێ. زۆر سپاس ئەی بۆ نایتە چەمچەماڵ زیتەڵە؟ چەمچەماڵ؟ بەڵێ. ئای چۆن نایەمە چەمچەماڵ با پشووی هاوین دەست پێ بکە با خولەکان بکرێتەوە یەم بۆ شارۆچکەی چەمچەماڵیش بڵێ لەم ڕۆژانەیە لە کوێ بوو بڵێ لەم ڕۆژانەیە لە کوێ الله چاوەڕێی تۆکەی ئێ بێخەم بە هەریەم بەڵێن بێ باشە ئینشاء الله بەڵێن ئێ بڵێ لەم ڕۆژانەیە لە کوێ بوو لە کوێ بووی ئا ئەوە لە نزیک سەنگاو بووین ئاخ لە خوار شۆرشەوە ئەڕۆی بۆ گۆشت قوت و ئەو شوێنانە بەڵێ. چوین بۆ سەردانی ئەوێ ئەم هاوینە کە پشوو دەستی پێکرد یەم بۆ چەمچەماڵ و سەردانی ئێوەشەکەم باشە؟ بەڵێ ئافەرین ئیشەڵا وەرە چاوەتەکەی بەسەر ئەو چاوە ئەجا بەسەر ئەو چاوە ڕەشەی ترم زۆر سپاس بە قوربانە بم یێلی گیان بەڵێ لە چەمچەماڵەوە پەیوەندیمان پێوەکەی وایە؟ بەڵێ ئەی لە پۆلی چەنی؟ پۆلی چوارم پۆلی چوار؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژی. زۆر سوپاس. قوربانت بم. هێلین. بەڵێ. فیل گەورەترە یان مێرولە؟ کامیان گەورەترە؟ فیل. ئەی باشە توانی فیلێ لە باوەشکەی؟ گاڵتی نەبێ ئا. ئێ منیش گاڵتی ناڵێم خۆ ڕاستینە ناڕاستینە زۆر زۆر زلە لەم ستۆدیۆ جوانی ئێمەیە جی نابێتەوە. وایە. باشە فیل لوتی درێژە یان لوتی بچووکە؟ لوتی زۆر درێژە. کاوای لێکە شتی پێخوا وایە. بەڵێ. ئافەرین هێلی گیان. بەڵێ. منە چەندێ خۆشەوێ؟ زۆر زۆرم خۆشەوی زۆر. لە خۆم بایی بوو ئەڵێ زۆر زۆر خۆشەوی منیش بۆ خوای یەک دنیایی ئەوم خۆشەوێ نازانم بۆ هەر لە خۆمەوە ئەڵێ سە ساڵە هاوڕێ تۆ هاوڕێ هەموومانی ئەی من هاوڕێ هەمووتانم هاوڕێ هەموو مناڵان زوو کێ بوو گورجگۆڵی باوکم بوو ئێستا کێ هاوڕێ مناڵان زیتەڵەیە زیتەڵە وایە بەڵێ وایە ئافەرین هێلین جان هێلین بەڵێ بچینە لای پرسیار بەڵێ باشە پرسیارێکە لێکەم ئاسانیشە بەس بۆ ئەوەی بزانم ئاستی ژیری و چەنە بەڵێ ئەو ئۆکسجینەی لە ناو ئاودا هەیە چی پێ ئەوترێ ئەها ئۆکسجینێک لە ناو ئاوا هەیە ماسیەکان دەمیان وا لێکەن کەی خۆن بەڵێ چی پێ ئەوترێ ئۆکسجینی تواوە دوانۆکسیدی کاربۆن کاربۆن ئەو ئۆکسجینەی لە ناو ئاودا هەیە چی پێوترێ ئۆکسجینی تواوە دوانۆکسیدی کاربۆن کاربۆن بیر بکەرەوە دەی دوانۆکسیدی کاربۆن هاوکاری مەکەی ئۆکسجینی تواوە دوانۆکسیدی کاربۆن کاربۆن دەی کامیانە ئۆکسجینی تواوە؟ بزانین وایە؟ با کاربۆن بێ کاربۆن. مەیگۆڕە مەیگۆڕە لە خۆتەوە. ئافەرین ئۆکسیدی تواوە بوو دەست خۆش ئافەرین کچێ تۆ زۆر زیرەکی بۆ هەر لە خۆتەوە سەر لە خۆت تێکەی ئەڵێ کاربۆن ئافەرین هەر بژی دەست خۆش. مناڵەکان من ئەمڕۆ زۆر زۆر دڵخۆش بووم لەگەڵ ئێوەی ئازیزەزان بۆچی لەبەر ئەوەی ماوەیەکی زۆرە بە دیدارتا شاد نەبووم ئەجا لێرەیە چیەکەین ئەڕۆین بەجێتان نێڵین تەواو ئیتر نایەمەوە گاڵتاکەم لێرەیە بەجێتان ئێڵم هەتا بەرنمەیەکی تر خواتان لەگەڵ خوا حەفیز.